دەچین فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر ئەم بەیانیە وەجبەیەکی دیکەی هاونیشتیمانانی کورد لە بەریتانیا و گەڕێنرانەوە هەرێمی کوردستان و لە چەند ڕۆژی ڕابردوش ئەم بابەتە بەردەوام بوو و بەردەوامی شەیە لەم بارەیەوە کاک هەڵگورساڵی بەڕێوەبەری پرۆتۆکۆڵی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوە ڕاستەوخۆ لە فڕۆکەخانەوە لەگەڵمانە بۆ چەند خولەکی قسەی لەگەڵەکەین کاک هەڵگورد بەیانیت باش تا ئێستا چەند کەس لە دەرەوە گەڕێنرانەوە هەرێمی کوردستان پلان بۆ داهاتوو چییە؟ زۆر سپاس بەیانیتان باش کاک سەنگەر هێوی دارخان بەیانی بینەرانی ڕوودا و کوردستانیانی خۆشەویست باش وەک دەبینین ئەم بەرەبەیانە فڕۆکەیەك لە لەندەنەوە گەیشتە فڕۆکەخانەی هەولێری نێودەوڵەتی کە ژمارەیان 170 هاوڵاتی هەرێمی کوردستانە بە هەر چوار پارێزگاکەوە خەڵکی هەر چوار پارێزگاکەی تیایە و ئەم بەرنامەی ئێمە بەردەوام دەبێت لە ڕۆژانی داهاتوودا ئەو قوتابیانەی کە لە ئەرمینیا و تورکیا گیریان خواردووە ئەوانیش بە هەمان شێوە دەگەڕێنینەوە و دوێنەش فڕۆکەیەکی تر لە بەرلینەوە گەیشتەوە بەپێی ئەو ئیمکانیەت و توانایی کە لە بەردەستی ئێمە هەیە وەکو فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوە ئەو هەماهەنگیەی کە لەگەڵ وەزارەتی دەرەوەی عراقی فیدرال هەمانە بەپێی ئیمکان بەردەوام دەبین ئینشاءاللە کاک هەلگورد ئەوانە بەس خوێندکارن یان خەڵکی ئاسایی کە بۆ سەردانیش ڕۆیشتبوون دەکارن بێن وەگەڕن هەرێمی کوردستان نەخێر خۆی ئەو بەرنامەیە هەم ئەوەی حکوومەتی عراقی فیدرال هەم ئەوەی ئێمە دەیکەن یان بە شێوەیەکی گشتی کە وڵاتان بۆ هاوڵاتیانی خۆیان دەیکەن ئەولیەت بۆ ئەو هاوڵاتیانەیە کە بە گەشتکردن وەکو سەفەر بە ڤیزەی کوردماوە چوونەتە دەرەوە یاخود بە مەبەستی نەخۆشی گیریان خواردووە ئەوانە ئەفزەلیەت بۆ ئەوانەیە دواتر ئەوانەی کە لەوێ بە مەبەستی خوێندن لەوێن گیریان خواردووە ئێستا پرۆسەی خوێندن ڕاوەستاوە واتە ئەم پرۆسەی هێنانەوەی هاوڵاتیان بۆ ئەو کەسانە نییە کە مقیمن لە دەرەوەی وڵات واتە ماڵیان لەوەیە کاریان لەوەیە ئەمە تەنها بۆ ئەوانەیە کە بە سەفەر چوونەتە ئەوروپا و ئێستا لەوێ گیریان خواردووە بەهۆی پەتای کۆرۆنا و دەبێت بیانگەڕێنینەوە باشە کاگەڵ گورد ئەوانەی کە دەگەڕێنەوە کەرەنتینەکرێن لەکوێ کەرەنتینەکرێن ئەمە بابەتێ بابەتێکی دیکە من دوێنە نامەیەکم لە دوبەیەوە بۆ هات هاونیشتمانێکی کورد لە دوبەیەوە دەیگوت ژمارەیەکی زۆر گیرمان خواردووە بیرتان لەوە کردوێتەوە لە وڵاتانی دیکەش هاونیشتمان مەسەن لە رووسیا لە وڵاتانی دیکە هاونیشتمانانی کورد بگەڕێننەوە یعنی ئەوەی بێتەوە کەرەنتین دەکرێ؟ بەڵێ بەنسبەت مەسەلەی کەرەنتین ئەوە بابەتێکە پەیوەستە بە و ڕێکارانەی کە وەزارەتی تەندروستی دەیگرێتە بەر بەپێی زانیاری ئێمە بەڵێ ئەوەی لە داخلی فڕۆکەخانە بێت یاخود لە دەروازە سنووریەکان بێتەوە هەرێمی کوردستان بۆ ماوەی دوو هەفتە بەپێی ئەو ڕێنمایانەی کە وەزارەتی تەندروستی وەزارەتی ناوخۆدایان ناوە کەرەنتین دەکرێن ئێمە وەکو فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوە تەدەخولی ئەو بابەتە ناکەین بەڵام هەماهەنگیمان هەیە لە بینی ئێمە و لایەنی پەیوەندیدار لەو بابەتە و بەنسبەت ئەوانەی دوبەی یان ئەوانەی ڕووسیا ئێمە لە وەکو وتم لەگەڵ وەزارەتی دەرەوەی عراقی فیدرال لە هەماهەنگی داین داوامان کردووە کە ئامارێکمان دەست بکەوێت لەو هاوڵاتیانەی خۆمان کە لە دەرەوەن بۆ ئەوەی بتوانین بەپێی ئیمکان بە هەمان هاوشێوەی ئەمانە و ئەوانی تر فڕۆکەیان بۆ دابین بکەین و ئینشاءاللە لە ئایندەیەکی نزیک بیانگەڕێینەوە بۆ خاکی هەرێمی کوردستان بەڕێز هەڵگورساڵی بەڕێوەبەری پرۆتۆکۆڵی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوە سپاس بۆ ئەوەی کە لە فڕۆکەخانە لەگەڵمان بووی ماندوو نەبین